Ayarladım. بسم اللە الرحمن الرحیم سڵام علیکم بخێر تەشی بارد سەر و چەمەکە من وسا محمودنا بە ساڵی 15 ساڵە چێوەڵتەر وسا و لولەکەشی و شیشە بڕی بێنا خەڵکو دەگا و سەری پیرینا ئامانە ئارەئی لا ئوتیلی و هەورامانی تولی شادی سەر پنج ستارەی ئێنانی چەکە یانە مینا پاڵ ئاوتی لێنە دەستم کردم بە تەزبیحات 12 ساڵین من فەلەج بێنە بە فەلەجی نەمانا پی کاری تەزبیحا هەیە هەرە پی فەلەجی حدود و ئیسانە پەنج شش نوعینی تەزبیحی پەنج 400 500 نوعی وەنی پەنج ساڵی چێوەڵتە تایسە گەڵانا کەشنە هەروەنێ ڕیک و پیکە بوو دەر و تەزبیحی وەرە و یا چیرگەڵایە بوو یا چۆلەکە خۆرە بوو مژناتوش و ئەغڵەقی ئەوێرامان ئەغڵەق فرەتر ئەبڵەقەش نییەنە چۆلەکە خۆرەش پرینە ژێرگەڵایەش هەنە ئەچی نوعای نەوە نەکێنی نانی خزمەتتانە تەماشا کردی و قیمەداریش کردی شون و ئانێرە من ئامانە ئێگە یەنا وسا تەزبیحا ملو گێڵوچە کە گێڵوچە کوردستان و عێراقی نە سلیمانی مەسەڵەن تا حتا تالوانا کەداریچ بیشتر فرەتر تەویڵێ و چەمەو زەڵمی بیارێ من ئی تەزبیحا رەشوونە و چێگەیش رەشیا وەلی کەم کەم یەنی خەڵک مێ پێ ئێگەی غەریبی خەڵک و عێراقی خەڵک و بانەی داوا تەزبیحی عالی چەنە کەرا مێنید مێنی دوکانەکە کەس تەزبیحی شەنی وەلی تەزبیحی عالی نییەنی منی شورە سایە کەرو تەزبیح هانە ڕێ جا وەشش کەرو زەریف هەنە وردەنە ڕیکەش کەرو ئینیشا ئیسە هیچ ئەینانی خزمەتتانە منی کاری کەرونە و فەرمان بێ. یاری تەزبیح یاری وەنیەنی جەیۆشا ئینا وڕاو پاوەینە فرە وردە زەریفەنە دوێشا ئینە وردەکاو سەری پینە یۆشا زلە زلێنە تەزبیح فرە عالەنە ئا تەزبیحێنە ئی تەزبیحێ فرە زەریفەنە تەزبیحش ماچ میسە 150 هزار سەدنەیەنە کە تەزبیحانە هزار دیناری مەکەرو ئا 5000 دیناری کەرو یەوێچا ئاو وردینە ئینا شیشەوەنە ئینێکی دا وردەکا سەری پیرینە فرە ورد و زەریفەنە تر بهترین تەزبیحانە تەزبیحش ماچ می چێوەڵی دەرە 100 هزاری 250 هزاریش کردن تەزبیحێک فەرق کەرو هەنە ڕەنگ هۆر نمارو هەنە کاڵەنە هەنە مەسەڵەن یاوە زەریفە بوو پڵپڵینە بوو ماتوێش ئەبڵەقە فەریکە جیان ئینە فەریکە واری کەناش پێی لودۆی پێی ترشی ماوێش پەنەم شۆ هامنی گرمی هامنی گرمی دماو هامنی ئاخر مانگ و هامنی تەر بەرنە دنە خێڵشا کەوە کەرو هەن بە کەناش دوو پینێ وەش وڵە کریۆ وەلی من پاسە مەکەیو پانزە ڕێژ من و پەی پایزی جام لو پە ئیوە نامە ڕەنگە شاهورمە پێسە ئیوەنی پێسە ئیوەنی مەسەلەن ڕەنگە هورمارو وێش زەریفەنە کاڵ کاڵەکەنیش چامنێنە ئا کاڵیشە گولەنە هەڵبەتە مقدارە وەنی چەنێ هەر بوش چەرمێنە هەر چەرمێنە وەنەکێتی عەرزم کردی 500 نوعی وەنی هەر وشا نوعێنە ئالەشەنە گولەشەنە مەسەلەن ئیمە ئاگولا نمارمی هەر وەنێ قابل و کاری ما بۆ مەسەلەن سانە ئاوەنینا جە ئیدیم و بنۆڵیم ئاردێنێ ئیدی و بنۆڵیم ئاردێنێ ماچمیش کاو کاوە تەکسەر میۆ ڕوو بە ڕۆخانە ڕوو بە سۆڕن و کۆمساڵانی عەرزم کە ئا ئینێکی نابرد دەگا سەری پێرینە چێن و ئاوەنە گەورەیه ئینە فرە زەریفە نەتێ وەنە چانی با گێڵابوو دەرەمەوەرا وەنی تر ئاییە نامیێنێ مەسەڵەن پێسەواچی جێ عێراق نەماراش هەولێر نوانیشە تەبەنی عالی یەزاوە. بسم الله الرحمن الرحیم یا رحمان یا رحیم ئی برای شما پیشکش میکنم با قبول وەڵا جیاوازەکەی عەرزم کردی وەنی هەر وەنینە وەلی عەرزم کردی ژێرگەڵایی ماهەن چۆلەکە خۆرە ماهەن ئەبڵەقە ماهەنە لاڕەشی ماهەنە ئەلان مەسەڵەن ئینیچ ئینت دەست کردا ڕەنگ شاکەرا ئینە گولا. ئینێ چەند تەموو وەنەکێوە وسێ هەنێ بازە یاگێنەی مەریوانی سەر ڕەفیقی مەنی ملا تەموو وەنەکێوە ئەپازە خاڵش پێ وەشە کەرا وەختێ وەرش مانگێ وەرشوار ئەتە بۆ بە ئەبڵەقە تێش تۆلەکە و این وەر تێش پاکریان وەر وەرو تێچش تۆکش بوون تەزبیحێ ڕیکە وردە ڕەنگە وەشە ئەچینی هەیە بەڵێ ئەز بکەری من هەستە ئانی ها تەماشا کەرە وە ڕەنگ وەش نانە ئا ڕەنگی وەش خوداییە نە ئەجۆ ڕەنگت کردێنە ئەجۆ مەسەڵەن بە مەژگە وەشت کردێنە نا وەنەکی هەر کاڵەنە هەڵایی دەست منێنە هەر چانینە. هەورامان ئیسە پێسە بانەی پێسە هەڵەبجەی خورماڵی ئەقەلەن جوانیش دە سەد نەفەری جوانی گرد مادنە تەزبیحی دنە دنە هەم مێنی لا من بەرا هەم لایە تێم پسانا تەزبیحی عالی کابرا بیەن دە دنی تەزبیحی لاوەسانانە ئەوەش گومە نەکەوە تەش هەر چا تەزبیحی مەگەر تەزبیحی پێی پەیا کەی نە تەزبیحی عالی کەمینی زەریفە وردە ڕیکە بوو کەمەنە نا تەزبیحی معمولی تۆ لەوێ بەنێ بارە وڵەش کەرە هەزار تەزبیحش کۆن گولی وەلی گولەنە لاپانش مەجمێ دەردەمە وەرۆ بەڵێ هەورامیە فرە ئیسە بەرە ئەلا من حتا جەفارس فارسی مێنی ئێگە ئیچ کارکەرو تەزبیحی مسانا وەنی بەرا مەسەڵەن سەدنەی پەی زکری پەی دەستی پەی دەستبەنی. عەرز کەر و من وێم لەوانە تەزبیح ورەتەی هەن کوڵەش گەرەکەنە هەن درێژەش گەرەکەنە گەن نوعێ وەش کەر و حتا دەستبەنم وەش کردن جەوەنی سەنیانە چەنیە نمرێ جگرن و مەسەڵەن ئینسانە تەزبیحانە هەن هەن بەڵێ هەن درێژش گەرەکەنە هەنە کوڵەش گەرەکەنە مەسەڵەن نوعا نوع شاد ئانێ تەماشا کەرە گشت ئەغڵب کوڵێنێ تەزبیحە گشت و گر نوع هەن هەر نوع هەنی ئانەش گەرەکەن بنگۆسەش گەرەکەن کوڵەش گەرەکەن هەن درێژە گەرەکەن. ئیسە ژەنی فیلی بیێنێ بە دنەمێنێ من وڕشا پێکەوت بە کەراش شینێ کەراش چەنی پێوەر و سینەی کەراش دەستبەنێ ئایشەن وەلی تەزبیحێ وەنێ وەششکەرو هەم گێروشۆ هەم وەششکەرو سموچۆ گێروچۆ بەڵێ. ئا وردی قوربان گوڵەنگی زەریفش زۆنە وەششکەرو 150 هزاری تا 200 تا 400 تەزبیح هەمانە هەنێش 20 هزاری نوێژ وتم گولی وەشە مەکەرو هەنی گولی هەنی مارامسانە گولی وەشی مەکەرو ئەتر دواچ 50 هزاری وار نییە. هنو سەدنەیم فرێ وەشێ کردنی پەی زکری سیەری سیەری بۆ بە سەد یەک دنی ئانش هەر هەنی فرێ وەشی کردنی. ئی تەزبێحێ سیویەری سیویەری ئەچێ ئیمامێش بزمێ وانێ سۆفیەش ماچمێش ماش سۆفیلەش ماچمێ سیەرە سیویەرەی 99 ئێش دەبێ دنێنی با بە 101 پەی زکری ئەغڵب 101 نی حتا من چی وەخت نە ئاشنا من دە تورکمان سارا وە سەد یەرە سەد نەش پێکیانو ئا مەنتیقە گر ئەهل ذکری. وەڵا عەرز بکەرێ دێتە هەن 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 مێ پێس ئا پیا ئەلان هێزی یەرسەیتن پێ کیاسن حتا ئەگەر منوش زانا منو مو مثلا کابرا فرش گەرەکێ با و منە پەرچو ماچو بە وسایاتەری پێم وەشێ کەرە. ئەوان ناتوانن بە مەتە کار کەن بە مەتێک بچکەلانە هەیە. فەریکە ڕەدەبیە ڕەدەبیە ماوە دوێ مانگا هیچن هیچ ڕەنگێش نییە ڕەقە بۆ مانگ و یەرەی مانگ و واسمی هەشت و شمە و پەنج و ئێمە مانگ و پەنجی ڕەنگەش فاڕیوە بۆ بە سوورە دنە دنە دەست کەراک دەست کەمی کەنێشەوە تا یاوە هەتا زووتر شێنی بە مەسەڵە ڕەنگە دنە دنە ڕەنگەش یا پینەی فرە سیاوە نەبووە وەختێ یاوا بەرگەکەشە ئەپاسەش پەنەمێ پێسە ئانی ئەنە سیاوە بیێنە دێرم کەنێنێ هەن ڕێزیان نەرە زەمینی مەسمیش ژێرگەڵایی ئانی ئانە ژێرگەڵایی سیاوە کەوەش کەرن کەوتە نەرە تی کەوتە دلو گەڵاوچوی سیاوە بووە تەزبیح هەشت دەرەجە یەکەنە تەزبیح هەشت ئالەنە ئەتانە دلێ کەرۆ پێستنە ئانی دلش یاوێنە و دلش کەرێنە تە دلەکەش محکەمەنە دلەکەش پەڕەنە جا ئەچکامی پەڕێ بە قورسەنە ئا هەتا دەستەوە ڕەنگەش ڕەنگە هورمە بەر نمێ دلەکەش دلەکەش بەر نمێ ئەنە هیشان هەر وەش هامنێنە زوو کەناش ئینێ زوو کەنا درێژ نییەنە چەرمی هاڵیەنە ئێستا سوو کەنا ئانی نا گەرەکت و دلێ وەنی بەر نمێ تو وڵش کەری نە وڵشێ بەش و بەنەکەی پی بەنە ئا دلێ بەر نمێ مەگە فرە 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 هاڕش وردش کەری دلێنە تەزبیحە بیێنە دوێ ساڵێ کە دەست و کابراوە بیێن گەتێنە مۆ ماڕێنم دلەکێش بیێن دوێ کوتێ وریێنە واردێنە ئانە مەخز و ئاوەنی عەجای بار و ئانە هیچ مەبوو. خێر تەژی باردێ و سڵاو مە جە خزمەت و شمەن و جە ئانیشاج گۆشت پێ گێرا و خێر بە دیسەر و چەمام من. عەرزم کردی مەحموود حەمە جەمیلی نا خەڵک و دەگا و سەری پیری ئینانی چی دەگا هۆرامانی نە تەتبیعی پێکردن وسا مەحموود ماچاخی بێ سەر چەمە.